بەڕاستی ئەسەن گۆرانی کوتن لە لای ئێمە نەتەنیا گۆرانی کوتن هەموو شتێک بە کوردی عیب بوو. بەتەبەت ئەو دەورانە بەتایبەت ئەو دەورانە ئەو دۆ سەردەمێک کە من دەستم بە گۆرانی کراسەن زۆر شتێکی من تەنانەت لەلایەن بنەماڵەکەی خۆمەوە خراپ و مەژێر فشارێکی زۆر بەتایبەت لەلایەن باوکمەوە من نەمدەتوانی گۆرانی بڵێم ئەگەر گۆرانیەکانی حەسەن زیرەکم دەگوت یاگەر لە ماڵە مۆرەمۆرێکم داهات زۆری عەزیەت دەکردم زۆری پێ ناخۆش بوو باوکیشم ئینسانێکی مەزەبی و دواکەوتوو نەبوو بەڵام کۆمەلگاکە لەسەر باوکم تەسیری دانابوو کە ئەویش بەرامبەرم ئەوەندە پافشاری بکەم مەسەلەن ئەگەر من گۆرانیم دەگوت کەسێک بە باوکم دەگوت خوا پێتی بێڵێ مەسەڵەن کوڕەکەت دەنگی خۆشە چەند ڕەنگی دەگۆڕی داهاتەوە ماڵی لێ دەدەم ئەزیەتی دەکردن دەگوت تۆ بەم گۆرانیانە حەسەن زیرەک حیا ئێمەت بردووە بووە واکەیت و تا جار بەجاری جنێوی دەدا بە حەسەن بیستمانکەی ناسکە باوکت بیست بە تو تووڕە بکە بەڵێ ینی بە حەسەن زیرەک دەدا حەسەن زیرەکم خۆش دەویست منیش بەرامبەری ڕادەوەستم بەڵێ یاگە گۆرانیەکی حەسەن زیرەک ئێستا ئامادە بێت ئەسمەریشە لەسەر سێگای لە شیر ڕزگار و مامۆستا عارف بەڵێ هەردەشی سولێت
سپاس کەک نەسرا و شارەکە فولکلۆریەیان گیان ئەمشی بەڵێ بە فۆلکلۆریە بەڕاستی هەندێک لە گۆرانیەکانی حەسەن زیرەک هەیە من پێم وا بێ زۆر زەحمەتە گەر ئینسان بڵێ فۆلکلۆر چونکو ئەگەر کۆمەڵی کوردەواری کەسێک هەبێت هەنە کورد خاوەنی خۆی بێ بتوانێت بەلادیەکانی کوردستاندا بگەڕێ بە تایبەت ناوچێم و کوریان چونکو ناوچێم و کوریانیش وەکو ناوچەکانی گۆران و ئەردەڵان و بابان و سۆران و بادینان هەتا دەگاتە بۆتان خاوەن فۆلکلۆری جوان و ڕێکوپێک و بە تایبەت کەڵە شاعیر و گۆرانی بێژی باشی لێ هەڵکەوتو جاگەر ئەو ناوچانە بگەڕێ هەندێک لە گۆرانیەکانی حەسەن زیرەکەنێ بەڕاستی ڕاستە خەڵکی ئەو سەردەمەی کە حەسەن زیرەکی تێدا ژیاوە دەیزانێ بەڵام لە کۆندا نەبووە من پێم وا بێ حەسەن زیرەک بۆ خۆی داینەوە چونکە هەندێک لە شێعرەکانی لەگەڵ فۆلکلۆر ئەوەندە ناگونجێ بەڵام من پێم وا بێ ئەمە لە هیچ شتم تێدا نییە کەی خۆیەتی